شاعیری ناسراو سەباح ڕەنجدەرە. لە مەراسیمێکدا یەکێتی نووسەرانی کورد لقی هەولێر بە هاوکاری بەڕێوەبەرایەتی چالاکی وێژەیی خەڵاتی ڕێزلێنانی بەخشیە نووسەر و شاعیر سەباح ڕەنجدەر لە پای ئەو خزمەتەی ماوەی زیاتر لە 40 ساڵ بە بواری ئەدەبی و هونەری کوردی کردووە و دەیان خوێندکار سوودیان لە بەرهەمی نووسین و شیعرەکانی بینیوە بۆ بەدەستهێنانی تێزی ماستەر و توێژینەوەی تایبەت بە خوێندنی باڵا. سەباح ڕەنجەر خاوەنی چەندین پەرتوک و نووسینی تایبەت بە خۆیەتی کە خۆی لە شیعر و نووسینی ئەدەبیاتدا دەبینێتەوە. دەرێکی بواری ئەدەب و هونەر و وێژە، پێگەیاندنی گەنجان و لاوانمان هەم لە بواری پەروەردە. ماڵئاواییان لێکردین، توێژینەوە و یادیان دەکەینەوە. ناواخنی ژیانی کاکە سەباح ڕەنجدەر و هەموو ئەو ڕەنجدەرانەی کە لە پێناو و پێچەوانەی ئەو شتانەیە. سوپاسی بەڕێز پارێزگاری هەولێر کاک ئومێد خۆشناو و وەزارەتی ڕۆشنبیری بە بەیەکەوە ئەو ڕێزلێنانەیان بۆ دروست کردووم. ڕێزیان لە ڕەنج و کۆششی 45 ساڵەی من گرت. ئەو ڕۆژێکە لە ڕۆژە خۆشەکانم. تاکو ئێستا من هەر لە ناو نووسینەکانم هەستم بە بوونی خۆم دەکرد، بەڵام ئەوڕۆ هەست دەکەم دەسەڵاتی خۆمان و دەسەڵاتی کوردی ئەواش ئەوانیش هەستیان بە بوونی من کرد و ڕێزیان لێنام. بە هیوام ئەو پرۆسەیە بۆ کەسانی تریش بەردەوام بێ و دڵخۆشی ببەخشن بە ئەدیبانی تریش.